هونەر ڕەسوڵ، گەلی کوردستان، دەڤەری ڕاپەڕین. هونەر ڕەسوڵ پەیامنێری کەناڵی گەلی کوردستان لە سنووری ئیدارەی ڕاپەڕین لە کاتی بەجێگەیاندنی ئەرکەکەی و ڕووماڵکردنی ڕووداوەکان لە شاری ڕانیە دووچاری ڕووداوی نەخوازراو و قوتدانی زمان بوو و کێشەی هەناسەدانی بۆ دروست بوو، دواتر بەو هۆیەوە کۆچی دوایی کرد. هونەر ڕەسوڵ دوای ئەو بارودۆخەی تێی کەوت دەستبەجێ لە ڕێگەی هاوکارانیەوە لە نووسینگەی کەناڵی گەلی کوردستان لە ڕاپەڕین گواسترایەوە بۆ نەخۆشخانە، بەڵام بەهۆی ئامادەنەبوونی پزیشکی پسپۆڕ و مانەوەی بۆ ماوەی نزیکەی یەک سەعات لە نەخۆشخانە نۆتوانراوە چارەسەری پێویستی بۆ بکرێت و دواتر پەیامنێرەکەی کەناڵی گەلی کوردستان کۆچی دوایی کرد. هونەر ڕەسوڵ ئەندامی ئەنجومەنی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتیی نیشتیمانی کوردستان بوو، یەکێک بوو لە پەیامنێرە هەرە چالاکەکانی کەناڵی گەلی کوردستان لە سنووری ئیدارەی ڕاپەڕین و بەردەوام هەواڵ و چالاکی و ڕووداوەکانی سنوورەکەی بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان دەگواستەوە. هونەر ڕەسوڵ ساڵی 1989 لە شاری ڕانیە لەدایک بووە و هەر لەو شارە قۆناغەکانی خوێندنی سەرەتایی و ناوەندی تەواو کردووە و دەرچووی پەیمانگای کۆمپیوتەر بوو لە ڕانیە، هاوسەرگیریی کردووە و خاوەنی کچێکە.